گەورەی وڵات ئەبێ لە خوا بترسێ، ترسی ئەوەی لە دڵا بێ ڕۆژێک لە ڕۆژان مردن یەخەی ئەگرێت. كل نفس ذائقة الموت، بۆ کوێ دەرەچی؟ لە محاسبەی میللەتە، دینی میللەت و ئەخلاقی میللەتە، چۆن وەڵامی پەروەردگار دەدەیتەوە؟ ئەبێ خۆت بۆ ئەو ڕۆژە ئامادەکەی. ومن لم یجعل اللە له نورا فما له من نور، ئەوەی کەوا خوای تبارک وتعالی نور و ڕۆشنایی پێ نەبەخشێت، ئەوەی خوای تبارک وتعالی یارمەتی نەدا، هیدایەتی نەدا، بەڕاستی ئەم کەسە بەدبەخت و شەقیە، ئەم کەسە میللەتەکەیشی بەدبەخت ئەکات. ئەمڕۆ زۆرێک لە وڵاتان کە فاحیشەی تیایە، تەرویجی فاحیشەی تیایە، خەڵکی خراپ بووە، ڕەحم و سۆز و بەزەیی نەماوە، زینا و فاحیشە زۆر بووە، قەتڵ و قیتال زۆر بووە، هۆکار گەورەی وڵات و دەسەڵاتدارەکانن کە بێدینن، دوور لە دینن، بەڕاستی دۆستی خوا نین، دوژمنی خوان، دوژنی بەرنامەی خوان، بەرنامەی خوا پشت گوێ ئەخەن، لە دژی بەرنامەی خوا کارەکەن، بۆیە بەڕاستی وڵاتیان ئیفساد کردووە، وڵات وێران بووە، ڕەحم و سۆز و ئیحتیرام و بەزەیی نەماوە، ئەخلاقی بەرز نەماوە، ڕەوشتی جوان نەماوە، ئەوەی کەوا لە ناو قەدیمانی ئێمە بوو، ڕەحم و سۆز و ئیحتیرام و بەزەییەک، گەورەیی و بچووکێک، ئەوەی کەوا گەورە ڕەحمی بە بچووک کرد و بچووک ڕێزی لە گەورە ئەگرت، دەستی پیرەکان ماچەکرا، لەبەریان هەڵەسان، ئەو حورمەت و ڕێزە کە نەما، هۆکارەکەی ئەو فاحیشە بڵاوبوونەوەیە لە کۆمەڵگا کە سەبەبی سەرەکی گەورەی وڵاتە دەسەڵاتدارەکانن کە تەرویجی پێ ئەدەن کە ئەوانی بێدینن دوور لە دینن.